سڵاوی خوای گەورەتان لێبێ بینەرە بەڕێزەکانم، دنیایەک خۆشحاڵم لە بەشی دووەمی باسکردنی لایەنی دەروونی چۆن کاریگەری هەیە یاخود ئیشکردن لەسەر لایەنی هونەریەکەی لەگەڵ مامۆستا ڕوژدا. لە بەرنامەی پێشووتردا باسمان لە کۆمەڵێک جۆری ڕاهێنان کرد، ڕاهێنان بەهێزکردنی هەستەوەرەکان یاخود ئەگەر زۆر لاوا زۆر بەهێز بن چۆن لاوازیان دەکەین ئەم هەستەوەرانە. ئیمڕۆش کۆمەڵێک زانیاریمان بۆ خستونە ڕوو بە هیوای ئەوەی سوودێکی تەواو بگەیەنن پێتان، لەگەڵمانا بن. باسی ڕاهێنانی تەرکیز دەکەین. ڕاهێنانی تەرکیز. پێویستیان بە ڕاهێنانی تەرکیز هەیە. کێشەی ئەو منداڵانە چییە؟ هەم فرەجولە، هەم تەوحید گۆشەگیر، هەم سەدمەش زۆر جار پەردەیەکی وەهمی بە چار دەوری خۆیان دروست دەکەن. بەڵێ. یانی وەک بری دەستە ناو قالبێک، جیهانێکی تایبەتی خۆیان تایبەت بە خۆیان دروست دەکەن، هیچ پەیوەندی ناکا بە جیهانەکەی چار دەوری دەرێ. لەوانەیە دە جار پێی برێ وا مەکە، ئەو هەر حەڕەکەی خۆی دەکا، هیچ ئاگای لە تۆ نییە. ئەوەی ویستی هەر دەیکا. چەند جار پێی برێی ئیعازی بدەی ئەو جێبەجێی ناکا، ئەو هەر لە ناو جیهانەکەی خۆیتی. یەکەم ئیش کە دەیکەی دەبی ئەو جیهانەی بشکێنی، ئەو پەردەی کە بە چوویتە ناو ئەو جیهازەی خۆی، لەو ڕێگەوە ئەتوو دەتوانی ئەو مندارە ئەو پەردەی کە لە چاردەوری خۆی دروستی کردی، ئەو مندارە لە ناو جیهانی خۆیتی نایەتەوە ناو جیهانەکە ئێمە. بە چ دەشکێ؟ بە ئەمرکردن. ئەو کە نقطەیەکی ئەمرکردنی جێبەجێ کرد زۆر زۆر گرینگە. لەوە ئەمرکردن بە فەرمانی سادەی ناو ڕۆژانە دەبێت یاخود بە چ شتێک؟ بە حاڵەتی مندارەکە دەگۆڕێ. یان تایبەتمەندی منداڵەکە دیسان ئاستی تێگەیشتنی منداڵەکە دەگۆڕێ، ئاستی کاردانەوە بۆ دەنگ، ئاستی بۆ نمونە هەستکردن بە دەوروبەر. ئەو منداڵانە لە کەسێکەوە، لە منداڵێکەوە لە منداڵێکی دی جیاوازن، هەیانە باشترە، هەیانە قوڵترە. چەند ڕێگەیەکمان هەیە لۆ فرمانکردن، لۆ ئەوەی ئەو تەمرینە بەردەوام بێ. بابری ڕێگەی یەکەممان کە فرمان بۆ مندارە دەکەین چ بکە پێش ئەوەی تەرکیزی ئەوەی تەمرینی تەرکیزی پێ بکەین، بە ئاسانترین شێوە مندارەکە دادەنیشێنی لە شوێنێک چۆن مرتاحە، لەسەر زەوی دایدەنیشێنی، بە قوماش، بە خەت، بە تێپ، بازنەیەک لە چاردەوری مندارەکە دەکێشی. بۆیە منداڵە لە چوارچێوەی بازنەی نەچێتە دەر. زۆر باشە. هەر بە پەڕۆش دەتوانی، بە قوماش دەتوانی، بە تێپێک دەتوانی، دوای تێپەکە هەرگری، بە جلک و بەرگەکەی چاردەوری دەتوانی بازنەیەکی لۆ دروستکەی، دەرێ ناو بازنەیە ناوی بێ دەرێ. پەرداغی سەفەری لە هەموو شوێنێک دەست دەکەوێت. دەستەیەک پەرداغی سەفەری لە چاردەوری بازنەکە ڕیز دەکەی. کۆمەڵێک تۆپی ئەوها، ئەو تۆپە دەست نەکەوت دەتوانی بە کاغەز، کاغەز بینی ئەوها بیکەیە تۆپ. داوا لە مندارەکە کە تۆپەکان دەکەیە ناو بازنەکە، ئەو بازنەی کە منداڵەکە لێی دانیشتیە، داوای لێ دەکەی ئەو تۆپانە یەک یەک بکاتە ناو ئەو پەرداغەی کە لە چوارچێوەی ئەو شێوە ئەندازەی بکە بۆ منداڵەکەمان لەگەریشی بسوڕێ. مەسەن پەرداغەکە دەسوڕێتەوە ناو بازنە، نایبێتە دەرێ هەتا تۆپەکان تەواو دەبێت. کە تەواو بوو دەی باوشێکی بە مندارەکە داکەی. ئەو حەڕەکە زۆرە، ئەو لە هەموو چالاکیەک دەبی دووبارە ئەو حەڕەکەی لەگە بکەیەوە کو تەشجیع، ئەو پاداشتەی کە حەزی لێیە بە مندارەکەی ببەخشی لە ئەوەی جاری دووەم چالاکتر بێ. مامۆستا، ئەوان با تۆزێک لەسەر بوەستی وردتری بکەینەوە. منداڵێک بۆ نمونە گرفتی ئەوەی هەبوو کە جوڵەی زۆر بێ، من کاتێکی بۆ دەگرمەوە، بۆ ماوەی 5 دەقە بۆ 10 دەقە لە شوێنێکی دیاری کراو کە بۆ نمونە خولیای منداڵ لەگەڵ حەزی منداڵەکە دەگونجێ، شێوەیەکی ئەندازە بازنەیەک بێ یاخود چوارگۆشەیەک بێت، بە چواردەوری منداڵەکەی دارێکێش، منداڵەکە لە ناوەڕاستی ئەو شێوەیە دادەنێم. دوای ئەوە گوتمان ئەو پەرداخە سەفەریانە لەسەر ئەو شێوە ئەندازەی بۆ نمونە بە پەتێک دروستمان کردووە دایدەنێین. ئەگەر تۆپ نەبوو، گوتمان تۆ گوتت کاغەز، بەس ئەگەر کاغەزیش نەبوو دەتوانی میوەش، ئێستا میوەش دەتوانی. ئێستا کاتی میوەی خۆماڵیە، میوەی خۆماڵی بۆ دابنێین. لەگەڵ ئەوەش دەتوانی بۆ وردتر، بۆ نمونە کۆخەکە هەڵگرە بۆ سەر پەرداغە سوورەکە، یانی دەتوانی ئەم پەرداغە ڕەنگیشی بکە، یانی بۆ نمونە ڕەنگکردن بێ یاخود یەک نوقتەیەک بە ماجیکێک بێ، بۆ نمونە نوقتەیەکیشی لێ بکەی منداڵەکە بۆی زیاتر ورد بێتەوە، لە چوارچێوەی خۆی بگەڕێ کام، بۆ نمونە کام پەرداغە سەفەریانە نوقتە سوورەکەی پێوەیە، میوە کۆخەکان لەسەر ئەو دادەنێم. یانی بەو شێوازە ئەم ڕاهێنانە کاریگەری هەیە بۆ بەرەو پێشچوونی لایەنی ئاگایی منداڵەکە کاریگەری دەبێ. دەشتوانین گوتمان ئەمە ڕاهێنانێکی تەرکیزی نییە بەڵام بۆ تەرکیزیش یانی منداڵەکە وا لێ بکەین کە ها قوڵتر بیربکاتەوە لەگەڵ فرمان بەجێهێنان. زۆر باشە ئەو ڕاهێنانە لۆ مەرحەلەی دوای ئەوە دەتوانی کە ڕەنجی کەی. زۆر باشە. یەکەم جار یەکەم جار ڕەنگ نەبێ. یەکەم جار نا ڕەنگ بەس گرینگترین شت یەکەم جار ئیشەکە جێبەجێ بکە ئەوە زۆر گرینگە. زۆر باشە. دوای ئەوە وردە وردە لێ قوڵتر دەکەین وایە؟ لێ قوڵتر دەکەین. زۆر باشە. هەر ئەوە نا ئەو مندارانەی کە فرە جوولەن دەبی ڕاهێنانێکیان پێ بکرێ خاو بکرێنەوە. ئا وزەیان زۆرە. جوڵەیان زۆرە چۆن وا بکەین خاویان کەینەوە بە ڕاهێنان دەکرێت مەسەرەن لەسەر یەک پێکا باڵەکانت بکەوە ڕاوەستا هەتا پێنج دەژمێرم ئەگە هەتا پێنج ژمار خۆت ڕاگرت ئەگەر تەمەنی بچووکە تا سێ دەژمێرم هەتا دوو سەبر سەبر ئەو ژمارەی لۆ زیاد کە. دەشتوانی هاوکاری منداڵەکە بێ جار جار بڵێ با پشتت لە دیوارەکەشەوە نزیک بێ گەر خەریکە کەوتی بۆی پشتت بە دیوارەکەشەوە بێ زۆر باشە. هەر حەڕەکەیەک کە ئەو مندارە خاو دەکاتەوە. زۆر ڕاهێنانی دی هەیە لۆ ئەو حالەتە مەسەلەن لەسەر کورسی دانیشتن دوو کورسی پشتیان ئەو یاریە زۆر جار لە باخچەی ساوایانیش دەکرێت دوو کورسی پشتی لە پێکەوە دەنووسێنی بەڵێ ئەگەر دوو منداڵ هەبێ باشتر بە چاردەوری غاردەن بزانم چێ زووتر دادەنیشێ یان خۆی بەس کە دانیشت هەر کەسێک کە بردیەوە دانیشت یەکسەر نا ئەوها ماوەیەک دانیشێ. سەعاتی خۆڵیش دەتوانی بەکاربینی سەعاتە خۆڵیەکان لۆی دانەی هەتا ئەو خۆڵە هەمووی دێتە بەس ئەوە بەدەست ناکەوێت لۆ هەموو کەسێک بەردەست نییە ینی ڕایگری هەتا ئەو هەر شتێک بێ ینی یاری زۆرە لۆ ئەوەی ئەو مندارە خاوکەیەوە دەتوانی کارتۆنێکی ئەوها بینی لە هەر دوکانێک بێ دەبی کارتۆنەکە ڕەنگی سپیکەی لەبەر ئەوەی هەر فێرکارییەک کە بە چاو فێری ئەو منداڵانەی دەکرێت دەبێت ڕەنگی سپی بێ لەوەی تەرکیز لەسەر ڕەنگەکە نەکات تەرکیز لەسەر کارەکەی بکە بە شێوەی سێگۆشە بەو شێوەیە سێگۆشە دەیبڕی بۆ شایەک دروست دەکەی مراکێکی شیر خواردن دەکێ ناو بۆشاییەکە تۆپێک شتێکی لەسەر دادەنێی بە جوڵە بەر بێتەوە پێی دەرێ حەڕەکە بکە بەبێ ئەوەی بە مقەبایەکە بکەوێ بەبێ ئەوەی ئەوەی سەر مراکەکەش بەر بێتەوە بەڵێ ئەوەش یەک لە ڕاهێنانەکانە کە ئەو مندارانەی فرە جوڵە هادئ دەکات شتێکی کەش هەیە ناتوانیش زۆر زۆر یەکەم جار زەختی لەکەی هادی بێتەوە ئەو نقطەیەمان لەبیر نەچێ. مامۆستا هەنگاو بە هەنگاو یانی هەنگاو بە هەنگاوە سەرەتا لەوانەیە بەس وای لێ بکەی منداڵەکە بەس تەماشای کەرستەکە بکا ئینجا کانە کردارەکە لەوانەیە یەک جار بە قسەت بکە و دە جار لەبەر دەستت بڕوا ئینجا کانە لەوانەیە لەو دە جارەی دیسان بیهێنیەوە دوو جار دابنیشێتەوە تاوەکو فرمانەکەی جارێک بە کرچ و کاڵی دە جار بە کرچ و کاڵی ئینجا تاوەکو جێبەجێی کە یانی گرینگە. تەواو. یەک جار جێبەجێی کە ئەوە ئەو بارودۆخەی خۆی شکاند ئەو لە ناوکی بەس با شتێکمان لە بیر نەچێت زۆر گرینگە منداری فرەجوولە وزەیەکی زۆری هەیە وزەیەکی زۆری هەیە نابێ یەکسەر ئەمری پێ بکەین خاو بێتەوە دەبی یەکەم جار وزەکەی سەرف وزەکەی سەرف بکەین زۆر باشە دەبی تەکید بین ئەو منداڵە نەخۆشیەکی درێژخایەنی نەبێ دڵی کون نەبێ داوای jump هەرپەڕین دەستی بگرە ئێستا زۆر لە زۆر مارەکان لەو jump ە هەیە ئەو ئەو وزە یەکەم جار سەرف کەی ئەو جا بە هەر پەڕین بێ نەبوو دەستی بگرە برێ بابزانین باران چۆن دەبارێ وەکو دەنگی باران هەر پەڕە دەنگی پێمان وەکو دەنگی بارانە یان دەستی بگرە سوڕان ئەوها حەڕەکەیەکی پێ بکە ئەو وزەیە سەرف کە یان با وەک کۆتر ئاو بخۆین دەستیان بەرنە پشتەوە ها وەک کۆتر ئاو دەخۆین حەڕەکە بکە حەڕەکەکان زۆرە. پێش ئەوەی کە تەمرینی ئەوەی پێ بکەین خاوی کەینەوە دەبی ئەو وزەی سەرف بکەین بە حەڕەکە حەرەکەی بەس دەبی تەکید بێ لەو منداڵەکە نەخۆشیێکی درێژخایەن نەبێ سەرعی نەبێ دڵی کون نەبێ بەهۆی حەرەکەکەەوە ببورێتەوە ئەو جە حەرەکەی خاوکردنەوە پێ دەکەین ئێستا دێینە سەر تەرکیز یاری تەرکیز زۆرە بەڵێ بەسیترین شێوە دەتوانی سەبوڕەی حازر هەیە ئیستا white black انێک بچوک هەیە دەتوانێت بەکاری بینێ نەبوو کارتۆنێکی سپی زەلفێکی لایلۆنی بە مقراسە لێدا سینیەک لمی تێکە یان خۆڵ ئەو خۆڵی تێ بکە لۆ تەرکیز زۆرە مەسەلەن دەتوانی دوو بە تێپێکی شین و بە تێپێکی سوور دوو خەت بچێشێ بەڵێ دوو سەری دەبە. دەستی مندارەکەی دانێ برێ بەو خەتە بە یەک جار هەردوو لە خاڵی دەستپێکەوە لە خاڵی دەستپێکەوە بێتە خاڵی کۆتایی. ئەوە گرنگێکشی تێدایە فێریشی دەکا کە هەموو کارێک دەستپێکردن و کۆتایی هەیە لەگەڵی دەبی ئاگاداریەوەکەوە ئەو جارە بلۆی پێش دەکەیەوە ڕسمەکە دووبارە وردە وردە بەسەری دابی ئەوەی ئاڵۆزی دەکەی خاڵەکە. ئەو جارەیان ئەوە لەبەر دەمی منداڵەکە دادەنێ ڕاستی دەکەی دەرێ ئەمن هەرچم لێرە خەتم کێشا ئەتو لێرە بەدەست لە ناو لمەکە هەمان شێوە هەمان شێوە دەکەیەوە بەڵێ لە خاڵی سەرەتاییەوە دەست پێ دەکەی بۆ نمونە یەکەم جار خەتێکی ڕاست ئەوە ڕەش دەبێتەوە ئەوە دەتوانرێ کلینکسەکە پێشانی عەفوەن بکە ئەو لێرە بەدەستی خاڵە ڕاستەکە لۆ دروست دەکە زۆر باش ئەو جارە ڕەشی دەکەیەوە ئەوە کە بەکار دێت چەند جارێک بە ناو ماڵیش پیس ناکات چەند جارێک دەتوانی بەکاری بینی ئەو جارە خەتێکی زیگزاگ لێرە دروستی دەکاتەوە ئەوە ئێستا ئاسانە شێوەکە تێگەیشتن ئێستا بینە سەر باسی بینی. بۆ هەستەوەری بینی. کارتۆنێکی ئاسایی کارتۆنی کێکە لە هەر کارتۆنێک بەردەست بوو بۆیاغی سپی دەکەی دوو بە قوماش دوو پەردەی جوان تێدەخەی وەکو شانۆ لێرە مقەبایەکی تێدەخرێ عەزل دەبێت لە بینی هەردووکیان پێداویستیەکان لێرە دادەنێی بۆ نمونە هەر ڕسمێک بینین ئاساییە لۆ نمونە باسی لێرە ڕسمی شەو ئێمە چاومان داخین تاریکە چاومان بکەینەوە چ دەبینین ڕووناچی دەبینین بە چاو چ دەبینین شەو تاریکە ئەو جارە ڕسمەکەی لۆ دەگۆڕین مەنزەرەیەک دەبینین ڕۆژ دەبینین. ئەو شتانەی کە بە چاو دەبیندرێ مەسەلەن ڕەسمی مۆبایل دادەنێی ڕەسمی تەلەڤزیۆن دادەنێی ڕەسمی کاتژمێر دادەنێی. بە تایبەتی مامۆستا بۆ منداڵانە زۆر باشە بۆ فێری تەعبیر کردنیان بکەی. تەعبیر کردن دەبینی لە دوای ئەوەی کە تەئکید بووی لە بینینەکە باش بوو ئەوجا کەرستەی لۆ دادەنێی ناوی ئاژەڵەکان ڕەسمی ئاژەڵەکان ڕەسمی مەسەلەن هەموو کەرستانەی کە ڕۆژانە شێوە ئەندازەیەکانە ژمارەکانە. دەتوانی بەپێی توانا و تایبەتمەندی منداڵەکە. بەلێ ئەوە بەکاری دێنێ. بەڵێ. ئێستا دێینە سەر بابەتێکی کە کە جیاوازە لەوانە بابەتی زمانە قسەکردن. بەڵێ. زۆر لە منداڵەکان قسەکردنیان خراپە یان توانای قسەکردنیان نییە. گفتوگۆیان نییە دەربڕینیان لاوازە یان زمان دەگرن. یەکەم هۆکار دەبی تەئکید کەینەوە ئەو منداڵە بیستنی باشە چونکە یەک لە هۆکارەکانی گرفت لە بیستنە دوای ئەوەی زانیمان کە بیستنی باشە چەند ئەندام بەشدارە لە قسەکردن یەکەمە سیەکانمان سیەکان بەشدارە لەوانەیە هەناسە و فو سیەکانی لاواز دووەم کە بەشدارە لە قسەکردن ژێیەکانمانە. کە بەشدارە لە قسەکردن زمان و لێوەکانمانە، لەوانەیە عەزەڵاتی زمان و لێوەکانی گرفتی هەبێ لاواز بێ. ئێمە لۆ ئەوەی کێشەی هەناسە و سییەکان بە ئاسانترین شێوە حەل بکەین، زۆر بە ئاسانی بە پەرداغێکی سەفەری بزمارێکە بەس دەبی ئاگایان لەو خاڵە بێ ئێمە بە لەزگەی دووڕوو سەری بزمارەکە لەزگەمان لێدایە. بۆی مەترسی بۆ لانی جەستەی منداڵەکە دروست نەکات. نەیەتە دەرێ مەترسی دروست نەکا لە لۆ دەستی منداڵەکە. بە لەزگەیەکی دووڕوو بە پێچەوانەی یەک بە قەسەبێک ئاسانترین شێوە ئامادەمان کردیە. داوا لە منداڵەکە دەکەی فووی لێ بکا بزانی چەند بە خێرایی دەسوڕێتەوە. شێوازێکی سرنجڕاکێشە. ئاسانیشە کەم تەمرینێکە لۆ سیەکانی لۆ ژێیەکانی لۆ لێوەکانی بەرێ و هەمیش کورد مامۆستا توانی ئەم ئەم یاریش دیسان بۆ تەرکیز. لۆ هەمووی بەکار دێتەوە لۆ بابەتەکانی. منداڵێکمان هەبێ هیچ گرفتێکی نەبێ بۆ نمونە بەس گرفتی ئۆقرە گرتنی هەبێ دەتوانی ئەمە وەک یاریەکی سرنجڕاکێش بۆی بەکار بێنی ئینجا داخڵی بۆ نمونە ئەو ڕاهێنانانەی بکەی کە منداڵەکە دەیکا. زۆری لەو لەوانەی باسمان کرد یاری زۆرن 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 یاریەکان نابێ مەسەلەن میزڵدان دەبدەبە بەکار بینێ زۆر مەترسی تەقینی لە گەروی مندار هەیە منداری کوشتیە نابێ دەبی شێوازێک بەکار بینی ڕق نەبێ مەترسی سەلامەتی منداڵەکە پارێزی ئەوە لۆ یەکێک لە تەمرینەکانی کە قسەکردن زۆرە هەر ئەو تەمرینە نییە بەس ئێمە ئەو تەمرینانە باس دەکەین کە ئاسانە بە هەموو کەسێک جێبەجێ دەکرێت دەنا هەندێک لە تەمرینەکان دەبی بەس پسپۆڕ. تەمرینانەی پێ بکە. بەڵێ. چونکە زەخت کردن لەسەر سینگەکان هەیە کە چۆن ئەو مندارە درێژ دەکەی تەمرینی سینگی پێ دەکەی ژێیەکان هەندێک قسە هەیە دەربڕینە تەمرینی دەم و لێویش هەیە بە ئاسانترین شێوە قەڵەم جافێک دێنی بە تاری دەکەی ناوی لێ دەکەی بەس قەپێلکەکەی بەو شێوەیە ئەوە بەو شێوازە بە منداڵەکە دەرێ بیگرە قسەش بکە قسەش بکە بەڵێ ئەوە یەکێک لە تەمرینەکانە بەڵێ. بەهێزکردنی دەم و لێوی بەهێز دەبێ. یاخود شیرینیەک هەنجوینە یاخود مەساسەیە بۆ نمونە لێرەی دەگ ڕادەگرین منداڵەکە زمانی لێبدا لای ڕاست لای چەپ بۆ خوارەوە یانی بڵێ بۆ نمونە مامۆستا دەڵێن زۆر جار بۆ نمونە دەڵێن بنێشتجوون بە تایبەتی بنێشت جیڕ بێ کاریگەری هەیە فووکردن لە مۆم یاخود بۆ نمونە هەر هەندێک کاغەز لێرە ورد بکەی بە منداڵەکەی بکەی فووی لێ بکە یانی جوڵان و شتێدایە و هەمیش کاریگەری لەسەر بەهێزبوونی. ئەو ئازایانەی کاریگەریان هەیە لەسەر گرفت دروستکردن لە دەربڕیندا. دەربڕیندا بەڵێ چارەسەری هەیە زۆر لەو شێوازانەوە دەزانن چارەسەری نییە بەس کاتی دەوێ ماندی بوونی دەوێ دەبی بەردەوام بی لەگەر ئەو جۆرە منداڵانە. هەر زۆر زۆر باشە. لەوانەیە وەرگرتنیان سەبر بێ چونکە هەم تەمەنی خۆمان هەیە و تەمەنی بایلۆجیشمان هەیە. بەڵێ. زۆر جار هەیە جیاوازی هەیە تەمەنی بایلۆجی لەگەر تەمەنی خۆمان لەوانەیە ئەو منداڵە کە تەمەنی 9 ساڵە تەمەنی بایلۆجی 4 ساڵ لایەنی ژیریەکەی لەوانەیە 4 ساڵ بێ. ئەوە یەکش لە تەمرینەکانی دەنگ هەر بینەوە باسی دەنگ چەند جۆرە تەمرینێک لەسەر دەنگ هەمانە بەس ئێمە ناکرێ برێ لەوانەیە بە شێوازێکی هەڵە بەکاری بینین باسی کەین. باسی بابەتێکی کەش بکەین زۆر لە منداڵانی فرەجوولە یان گۆشەگیری کێشەی گرژی دەمارەکانیان هەیە. دەمارەکانی هەست دەکەی ئەو حەڕەکەیان هەیە هەندێ هەمووی نا لە کاتی قسەکردن ئەو حەڕەکانیان زۆرە ینی هەست بە گرژیەک دەکەی ئەوها بە ئیسراحەت ناتوانێ حەڕەکەکان بکە یان بە دوو جار حەڕەکەی دەستی حەڕەکە دەکا لەو حالەتە پێویستی بە مەساجە. ئەوانەی کە لە بەشدا ئەو دکتۆرانی کە بەشداری نەشتەرگەری دەکەن دەزانن دەماری مرۆڤ وەکو لاستیقە توانای کشانی هەیە توانای گرژبوونی هەیە مەساجکردنیش دوو جۆرە مەساجمان هەیە مەساجی دەمارە ڕئیسیەکان سەرەکیەکان مەساجی دەمارە وردەکان بەڵێ. ئێمە لێرە ناتوانین باسی مەساجە دەمارە ڕئیسیەکان بکەین چونکە ئەوە دەبی پسپۆر بیکە شارەزا بێ و کەسێک کە دەیکا ناتوانێت لە ماڵەوە بیکە لەوانەیە گرفتێک دروست کا بەس دەمارە لاوەکیەکان دەمارەکانی سەر عەزەڵات زۆر ئاساییە مەساج کردنی دەستیتی ئەوانەیتی سەر پەنجەکانیتی یان مەسەلەن شتێکی بداتە دەستی ئەو حەڕەکانە حەڕەکەی دەست برنکردن نویکردن ئەو وەرزشانە هەست دەکەی ئەو ماسولکەکانی بەهێز دەکا یان حەڕەکەی کشاندن خۆ کشاندن. بەڵێ خۆ لێک کێشانەوە. خۆ لێک کێشانەوە. بەڵێ. ئەو وەرزشی کشاندنیش خۆ لێک کێشانەوە یان دەبی لە سەرەوە دەست پێ کەی لۆ پێ یان دەبی لە پێوە دەست پێ بکەی لۆ سەری. یانی یەک بە یەک جومگەکانی لۆ نمونە ملی ئەوها بەولایە ئەو جارە چەند بەولایە کە بەولایە ئەو جارە دێیە سەر شانەکانی. کە ئەو هات کرد ئەو جارە بە عەکسی لۆ پێشەوە ئەو جارە دێ سەر ئانیشکەکانی مەسەن بەو شێوەیە ئەو جارە چەندی بەو لایە کرد ئەوەندەش بەو لایە دێ سەر جومگەکانی ئێرەیە دێ سەر پەنجەکانی ئەو جارە دێ سەر ملی ئەو جارە ناوقەدی بەو شێوەیە ئەو جارە حەوزی ئەو جە چۆکی ئەو جە پێی ئاسایشە لە پێوە دەست پێ بکەی لۆ سەری. بەس نابی زەختی لێ بکەی بەس بە حەڕەکەی بەسیت بە چەند حەڕەکەیەکی بەسیت چەند جوولەیەکی بەسیت دەتوانی خاو بێتەوە دوایش داوای کشاندنی پێ بکەیت خۆ کشاندن ئەو جە بە هەر شێوەیەک بێ ئەو خۆ کشاندنەش تەسیری هەیە لە ئەوەی لە تاقەی سلبیەکە دوورکەوێتەوە بەرێ چارەسەری کە زۆرە هەم لۆ منداڵ هەم لۆ گەورە بەڵام لە کوردستان نییە چارەسەری ڕێکی هەیە لە زۆر لە وڵاتە عەڕەبیەکان و لە وڵاتە ئەوروپیەکان بەکاردێ کە خاوێن کردنەوەی ئەو تاقەی کە باسمان کرد گوتمان ئێمەی ئینسان هالەیەک لە چاردەورمانە چەند ڕەنگە تێکچوونی ئەو هالە تەسیر لە باری دەروونمان دەکا خاوێنکردنەوەی هەیە دووبارە تەنشیتکردنەوەی هەیە ئەویش بە چەند تەمرینێک دەکرێ. بەڵام نە بوویتە برێک پیشەیەک لە کوردستان نەبوویتە ئەنی کەس جێبەجێکاری نییە ئەو. لایەنە طبیە. بەس لە زۆربەی وڵاتان بەرێ ئەوانەی کە زیاتر تووشی نەخۆشی دەروونی دەبن تووشی دڵتەنگی دەبن تووشی وازواسی دەبن تووشی بری قەلەقیە گۆشەگیریە لە گەورە لە بچووک پێویستیان بە خاوێنکردنەوەی ئەو هالەی چواردەوریان هەیە تەنشیتکردنی ئەو خاڵانەی کە وزایان هەیە. زۆر باشە دەستەکانت زۆر سپاس. دنیایەک مەمنون سپاس بۆ تەواوی زانیاریەکانت. زۆر سپاس بۆ ئێوەش کە بەسەرتان کردینەوە. تازە بوو شتێکی نوێگەری بوو دڵنیام کە خێزان بە سەرنجەوە ئەم بەرنامەیە ببینێ و شتەکان لەگەڵ منداڵەکان بە پێی بارودۆخ یانی تایبەتمەندی منداڵەکە دووبارەی بکاتەوە ئیستفادەیەکی باش دەبینن. ئێمەش هەدەفی سەرەکیمان ئەوە بوو کە ئەو خێزانانەی لەو شێوە منداڵانەیان هەیە سوودێکیان پێ بگەێنین کە دەستیان ناگاتە بە سەنتەرەکان. دەستەکانت خۆش بێ زۆر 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 سپاسی ئێوەش دەکەم بەخێر بێن. سپاس بۆ ئێوەش. زۆر سپاس. بینەرانی بەڕێزم لێردا هاتنە کۆتایی ئەم بەرنامەیەمان بەڵام بەرنامەیەکی پڕ زانیاری بوو. هیوادارین سوودێکی تەواومان گەیاندبێ. سوپاس بۆ هاوکارانم تا بەرنامەیەکی تر پێتان شاد بینەوە خواتان لەگەڵ.